هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان لە بەرنامە پڕزانیارەکەی خۆتان چارە هاتینەوە خزمەتتان بەڵام ئەمجارە لە هەولێری پایتەختەوە بۆ باسکردن لە بابەتێک کە خەڵک هەمووی ئەوێ بڵێ زۆر باسی مەکە لەبەرەوەی کە بابەتێکی شەرمهێنە بۆ ئەو بەڕێزانەی کە بەدەستەوە ئەناڵێن ئەگەرچی بابەتێکی ئاساییە و دەکرێت دەستنیشان بکرێت ئەم ئەڵقەی چارە تایبەتە بە کێشەکانی میزڕانەگرتن و میزبەخۆداکردن کە بەشێکە لە زنجیرەکانی ئەم زەمبیلەی چارە دەربارەی خێزان کە دەستمان پێکرد بە زنجیرەیەک بەرنامە کە ئێستا لە پاڵ منە دەیبنن دەنووسرێتەوە و کە پاشەوەی ئەڵقەی ڕابردوو باسمان لە نەخۆشیەکانی ئەلزەهایمەر و پوکانەوەی مێشک کرد، ئەم ئەڵقەیەمان تایبەت کردووە بە کێشەکانی میز ڕانەگرتن و میز بەخۆداکردن. بە شێوەیەکی گشتی جۆرەکانی میز ڕانەگرتن زۆرە، بەڵام ئەوەی کە لە هەمووی باوترە چوار جۆریانە، کە لە هەمووی باوتری ئەو چوار جۆرەش بریتیە لە میز ڕانەگرتن بەهۆی فشارەوە. دەکرێ ئەم فشارە فشارێک بێت لە ئەنجامی پێکەنین و قاقایەکی زۆر زەرە و دەکرێت هەر جۆرێکی تر بێت لە فشار بۆ مرۆڤ دروست دەبێت ئەوە فشارە دەروونیەکان. وە فشاری جەستەییشمان هەیە لە قەڵەو بوون، چ جای قەڵەو بوون لە ناوچەی کەمەر ورگە کێش زیادی یاخود هەندێک جار بەهۆی دووگیانیەوە بێت. ئەمەی کە بەدەستی منەوە بریتیە لە ئاگرکوژێنەوە. ئێستا ئەمە پڕە لە powder و و پڕە لە گاز چاوەڕێوەیە کە فشارەکە شل کەیتەوە بۆی کە لێرەوە powder ەکە بێتە دەرەوە. بەڵام ئا لێرە ئەم گیرەیە گرتوێتی. ئەگەر من ئەم گیرەیە ڕابکێشم و دەستێک بەما بنێم یەکسەر هەموو بۆدرەکە ئەڕژێت. بەڵام لەبەرەی شوێنەکە گشتی ئەو کارە ناکەم. ئەمە هەمان ئەو کارەیە کە لەناو لەشی مرۆڤا ڕوو ئەدات و میزی ڕاگرتووە. ئەم گیرەیە دەکەوێتە کۆتایی بۆری میز و لەو شوێنەیە کە ناهێڵن لە ڕێگەی چووک یاخود زێوە میز بێتە دەرەوە. بەڵام ئەو هۆکارانە چین کەوا لە مرۆڤەکە نەتوانێت میز ڕابگرێت و ئەم گیرەیە شل بێتەوە و ئەم میزەڵدانەی مرۆڤ بەتاڵ بێتەوە، ئەگەرچی میزەڵانی مرۆڤ تەنها ئەمەندەیە لەو بابەتانەی کە لەم ئەڵقەی چارە دەمانەوێت بەدوای هۆکارەکانیا بگەڕێین و لەگەڵ شێوازی دەستنیشانکردن و چارەسەرەکەیا جگە لەوەی لە ئیدارە و پارێزگەکانی تریشەوە بابەتمان بۆ ئامادە کردوون. پاش بینینی ئەم ئەنیمەیشنە گەڕێنەوە خزمەتتان لەگەڵ دکتۆر دلێرە باس لە هەندێک بابەتەکەی. میزڕانەگرتن لە نێوان ژنان و پیاواندا میزڕانەگرتن یەکێکە لەو گرفتانەی کە ژنانیش و پیاوانیش تووشیەبن ئەم گرفتە لە چەندین هۆکارەوە دروست دەبێ هەر لە هۆکاری تەمەنەوە تا ئەگاتە دووگیانی بەڵام درێژبوونی تەمەن باوترین هۆکاری ئەم گرفتەیە دیاریکردنی ئەوەی کە چی بەسەر میزەڵانتدا هاتووە زۆر هاوکارە بێ لە دۆزینەوەی چارەسەری پێویست بۆ گرفتی میزڕانەگرتن. لەم ئینفۆگرافیەدا زانیاری وردتر لەسەر ئەو بابەتە دەخەینە ڕوو. ژنان، پیاوان، میزڕانەگرتن، ئەوەی پێویستە بیزانیت. کۆئەندامی میز لە جەستەدا پێک دێت لە، گورچیلەکان، حالب واتە میزکێش، میزەڵدان، میزەڕۆ یاخود بۆری میز. میزەڕۆی پیاوان نزیکەی هەشت ئینج درێژە و بەقەد درێژی ئەندامی نێرینەی پیاوە. میزەڕۆی ژنان یەک و نیو بۆ دوو ئینج درێژە و ئەکەوێتە نێوان زێ و دەرچەی زێ. نزیکەی 3.4 ملیۆن پیاو لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا گرفتی ڕانەگیرکردنی میزیان هەیە. نزیکەی 18 ملیۆن ژن لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا گرفتی ڕاگیرنەکردنی میزیان هەیە. هۆکارەکانی تووشبوون بە گرفتی میزڕانەگرتن لە پیاواندا، تەمەن، قەبزی، گەورەبوونی پرۆستات، نەخۆشی و گرفتەکانی مێشک، گیران، شێرپەنجەی پرۆستات، نەخۆشی و گرفتەکانی کۆئەندامی میز. هۆکارەکانی تووشبوون بە گرفتی میزڕانەگرتن لە ژناندا، تەمەن، منداڵبوون، قەبزی، دەرهێنان و لابردنی منداڵدان، گەیشتن بە تەمەنی نائومێدی، نەخۆشی و گرفتەکانی مێشک، گیران، دووگیانی، نەخۆشی و گرفتەکانی کۆئەندامی میز. کێشە زۆر دووبارەکانی میز ڕانەگرتن لە پیاواندا بریتییە لە خاڵی نەبوونەوەی تەواوی میزەڵدان و. زۆر میزکردن لە کاتی شەودا. کێشە زۆر دووبارەکانی میزڕانەگرتن لە ژناندا بریتین لە گوژمی بەردەوامی میزکردن و میزەچڕکێ. یەکێک لە حاڵەتە باوەکان لە نێوان پیاواندا بریتییە لە گەورەبوونی پرۆستات. گەورەبوونی بێ شێرپەنجەی پرۆستات کە دروست دەبێت بەهۆی تەمەنەوە یان بەهۆی بەرزی ئاستی هۆرمۆنی تیتیسرۆن، DHT، و زۆربوونی ڕێژەی هۆرمۆنی ئیسترۆجین. یەکێک لە حاڵەتە باوەکان لە نێو ژناندا بریتییە لە داکەوتنی بەشی خوارەوەی حەوز. ئەم حاڵەتە بریتییە لە داکەوتنی میزەڵدان و حالب یان ڕیخۆڵە ئەستوورە بۆ ناو کەناڵی منداڵدان بەهۆی لاوازبوونی دیواری بەشی خوارەوەی حەوزەوە. بژاردەکانی چارەسەرکردن، ڕاهێنان بە میزەڵدان، بەکارهێنانی سۆندەی میز یان دایبی، بوژاندنەوەی کارەبایی، بەکارهێنانی ئامێرە پزیشکیەکان، چارەسەر لە ڕێگەی دەرمانەوە، ئامێری سۆندەی میزی تایبەت بە پیاوان. ڕاهێنانکردن بە ماسولکەی بەشی خوارەوەی حەوز، نەشتەرگەری. لە هەولێری پایتەختەوە لەگەڵتانین بۆ قسەکردن لەسەر کێشەکانی میزڕانەگرتن و میز بەخۆداکردن بە خۆشحاڵی و سپاسێکی زۆرەوە بەڕێز دکتۆر دلێر جیهاد زەنگەنەکە پزیشکی پسپۆڕی نەشتەرگەری میزەڕۆ و گورچیلە و پرۆستاتە، ئێمە لە ماڵەکەی ئەو یان لە شوێنی کارکردنەکەی ئەو میوانین و ئەویش لە بەرنامەکەی ئێمە میوان. پاش سپاس و بەخێرهاتن بۆ بەرنامەکە. زۆر سپاس، بەخێر بێن. زۆر سپاس. دکتۆر ئەوەی کە زانراوە لە باوترین جۆرەکان، ئەزانم جەنابت پسپۆڕەکەی خۆتە لە بواری نەشتەرگەری گورچیلە و میز و میزەڕۆ، بەڵام ئەوەی کە زۆر باوە و کە پێویستەکە خەڵک بیزانێت چوار جۆری میز بەخۆداکردن هەیە یەکێکیان پێوترێ سترێس ئەوەی کە بەهۆی فشارەوە خەڵک میز بەخۆی ئاکا یەکێکیان پێوترێ urgent یان ئەوەی لە پەلە پەلە بۆی ڕاناگیرێت یەکێکیان ئەوەیە کە میزی کردو بۆی بەتاڵ نابێتەوە یەکێکی تریان ئەوەیە کە هەر ئەسڵ هەر بۆی ڕاناگیرێت ئەوەی کە totally پێڵنیەوە بە زمانی ئینگلیزی بەڵام ئەوەی کە لە هەمووی باوترە دوو جۆری یەکەمە جۆری سترێس و urgent ەکەی بۆ ئەمانە تووشی مرۆڤ بێ بەڵێ وەکو ئاماژەت پێکرد چوار جۆرمان هەیە وەکو سەرەکی لە شێوازێکی تریش classification ی بکەی یان تەسنیفی بکەی دوو جۆری زۆر زۆر سەرەکیە سترێسمان هەیە و urge ئەوە معنای چییە؟ سترێس واتە لە کاتی زەخت یان مەسەن با بڵێن فشار زیاد دەبێت لەسەر زگ لە کاتی پێکەنینە یان لە کاتی سترێسێکە لە کاتی شت هەڵگرتنە ئەوە میزەکە بەخۆیدا دەکا ئەوکەی تریان پێ دەوترێ urge urge واتە لە کاتی کە نەخۆشەکە با بڵێین هەست بۆ دەکا میزی دێ هەرچەندە ئەو میزە لەوانەیە نەگاتە ئەو با بڵێین amount ە یان با بڵێین ئەو ئەو بڕێک کە پێویستی بە بەتاڵکردنەوەیەتی بەتاڵکردنەوەیە بەڵام میزڵدانەکەی وەکو ئەوەیە با بڵێین سیگناڵە نێرێ بۆ مێشی کەوا پێویستی بە میزکردنە ئیتر هەتا نەخۆشەکە دەڵێ مەسەن تا ناگەمە توالێت و میزەکە دێتە خوارەوە پێی دەوترێ urge. باشە لە مەسەلەی میز بەخۆکردنا هەمیشە خەڵک کە میزی یەت یەکسەر دەست بۆ ئێرەیە با بەڵێ دەست بۆ ناو سکیە با بەڵێ هەر بە تایبەتیش ئەم مۆدێلەمان لە سلێمانیەوە لە کورساتەوە هێناوە بۆی کە بۆمان باس بکەی بەڵێ بۆ بینەرەکانی ڕوون بکەرەوە بۆچی مرۆڤ لە کاتی کە میزیە دەست ئێمە پێڵین بەرموسەڵان دەست بۆ بەرموسەڵانیە بە بزەبت میزەڵان لە لێرە ئەکەوێتە کوێوە؟ خۆی ئەوە با بڵێین زگە و لێرەوە ئەوە بەشی دەرەوەی ئەوە دیواری زگە و ئەوەش ڕیخەڵەکانە ئەلێرە لە بەشی خوارەوەی دیواری زگ بزەبت لە پشت ئێرە میزڵدان هەیە لەسەرەوە لە دوای ئەوە بۆڕی میز دێ خۆی ئەگەر لەسەرەوە دەست پێ بکەین گورچیلەکانە گورچیلەکان لە ئۆیە با بڵێین لە پشتەوەی دیواری زگە. ئەتێ گورچیلەکانە بۆ بەس گورچیلەکانمان پیشان بەی میزەڵانەکان زام کەتە پشت ئێرۆ نامانێ بیبینین بەڵێ بۆی کە زەحمەت کێشی ئەمە سیەکانە ئەوە سیەکانە بەڵێ ئەوە جەرگە جگەر بەڵێ ئەوەشیان گەدەیە گەدەیە بەڵێ ئەوانە گورچیلەن ئەوە بەشی سەرەوەی گورچیلەکەیە باشە بزانین ئەوەشمان بۆ باشە ئەوە گورچیلەیەکە ئەوە گورچیلەی خۆی تەبیعی گورچیلەی چەپ تۆزێ بەرزتر لە گورچیلە ڕاست باشە ئا لێرەوە بۆڕی میزەکان دێتە خوارەوە گورچیلەکان کە لێرە میز دروست دەکرێت دوایەوە کە میز دروست بوو ناو حەوزی گورچیلە خڕێ بێتەوە بەڵێ لە حەوزی گورچیلەوە دوایی بەناو بۆڕی میز دێتە خوارەوە بەڵێ هەردوولا بۆڕی میزی هەیە بەڵێ باشە دێتەوە ناو bladder. بەڵێ ئێتەوە ناو میزەڵان. میزڵدان. بەڵێ. میزڵدان یانی چی؟ میزڵدان کۆگایە. بەڵێ. یانی ئەگەر تۆ هەر مرۆڤێک خۆی ڕۆژانە با بڵێین بەردەوام ئیش دەکا گورچیلەکان میز با بڵێین دروستەکەن و تەسفیەی خوێنەکەن فە میز بەردەوام دروستە بێ ئەو میزە بەردەوام دروستە بێ و دێتە خوارەوە ئەگەر تۆ مرۆڤ ئەگەر میزڵدانی نەبێ ئەو کاتە ئەو میزە هەر دێتە خوارەوە okay فە ئەو میزڵدانە وەکو چێ وەکو عەمبارێکە وەکو تانکەرێکە ئەو میزە هەڵەگرێ ئەوەش بۆ کاتی ئەوەی کە دەگاتە با بڵێن capacity ەکەیان دەگاتە ئەو بڕەی کە پێویستەکە بەتاڵ بێتەوە بەڵێ بەڵێ functional capacity ئەو کاتە با بڵێن مرۆڤی مرۆڤ عام هەستەکە کە میز هەیە و میزڵدان لە ناو میزڵدان sensor هەیە با بڵێن وەکو حساسە دەمارەکان sensory neuron ئەوە ئیعازە نێرێ بۆ دەمارە پەتک دوایش بۆ مێشک لە ناو مێشکەوە چێتە شوێنێکی باڵاوە لە ناو مێشک کە نیشانەدا ئایا ئەو ئێستا ئەو شوێنە و کاتەکە ینی گونجاوە بۆ میزکردن ئەو کاتەوە ئیعازە نێرێتەوە مەسەلەن تەمشا دەکە توالێت لێ نزیکە دەڵێ بەڵێ مەسەلەن ئیعازەکە دێتەوە بۆت دێتەوە بۆ میزڵدان ئەو کاتە میزڵدان مرۆڤ میزەکەی ئەکات دەڕواتە. باشە ئەوەی کە میزەکە ڕاگرێ لەناو میزەڵانە خودی میزەڵانە یاخود گیرەیەکە لە کۆتای میزەڵانە کە ڕایەگرێ؟ بەڵێ گیرەیەکە لە کۆتایی میزڵدان وەکو sphincter ی پێ ئەڵێن بە ئینگلیزی تەبعەن دوو جۆری هەیە جۆرێکیان لەژێر کۆنترۆڵی مرۆڤە لەژێر کۆنترۆڵی مرۆڤە مرۆڤ خۆی کۆنترۆڵی ئەکا مەسەلەن بۆ نمونە تۆ میزت دێ خۆت ڕادەگری ئەوەی کە باست کرد وتت لێرەوە چە بۆ دڕکە پەتک و لێ چۆتە بۆ مێشک و لە مێشکەوە یەتەوە بەڵێ ئەو جۆران خۆت ئەتوانی کۆنترۆڵی بکەیت هەردووکیان ئەوەی تریشە ئەوی تریشیان ئێس ئەوکەی باشە تریان بەس خۆت کۆنترۆڵ ناکە بەس عەینی ئیشەکەیە باشە ئەوەی کە خۆت کۆنترۆڵی ئەکەی لەگەڵ یەکێکی تر پێش ئەوەیە یانی با بڵێین یەکەم جار کە دێ یەکێکیان هەیە پێی دەڵێن involuntary یان لەژێر کۆنترۆڵی خۆت نییە ئەوە دەمارەکانی لەشتە با بڵێین sympathetic و parasympathetic ئەوان کۆنترۆڵی ئەکەن بەڵێ ئەوەی تر خۆت کۆنترۆڵی ئەکەی okay فە ئیتر دوو سەمامت هەیە با بڵێن دوو گیرەت هەیە ئیش لەسەر ئەوەکەن ئیترەوە نەخۆشی خۆیان هەیە با بڵێن pathology خۆیان هەیە با بڵێن ئەگەر کێشەیەکیان هەبێ نەخۆشیەکان هەبێ ئەوی تر پێشوی باس لە مەسلەی نەخۆشی بکەین وەک هەموو بابەتێکی تر باس لە پێشینی خێزانی ئەکرێ بۆ زۆر زۆرێک لە نەخۆشیەکان منەوەی کە بۆ بەرنامەکەش خوێنمەوە دەڵێت ئەو بەڕێزانی کە لە خێزانەکانیان دایک یا باوک لە تەمەنێکی دیاریکراوە کێشەی میز بەخۆداکردنی هەیە ئەمانیش لە مناڵەکانە ئەگەری میز بەخۆداکردنی هەیە لە داهاتووە زیاتر لە خەڵکی تر دروستە ئەو قسەیە؟ بەخوای شتێکی ئەوها زۆر ئەوە نییە زۆر شتێکی وا بە قوت نییە مەسەن با بڵێن ئەگەر دایکەکە یان باوکەکە هەیبێ و شەرتە مەسەن منداڵەکەیەوە یانی شتێکی ویراسی نییە ئەوە ویراسی نییە؟ نا شتێکی ویراسی باشە نییە. ئەی بە نیسبەتی تەمەنەوە ئەڵێن کە مرۆڤ چێ بە تەمەنە ئەکرێت کە کێشەی میز بەخۆداکردنی تیا دروست بێ یاخود نا؟ خۆی لە میز بەخۆداکردن لە هەموو تەمەنێک هەیە لە مناڵ هەیە لە گەنج هەیە لە پیریش هەیە باشە و لە پیاو و لە ئافرەتیش ئەسبابی جیاوازیان هەیە لەگەڵ تەمەن طبعا هەر جۆرێکیان جیاوازە مەسەن با بڵێن لەگەڵ تەمەن کامیان زیاد دەبێ و لەگەڵ تەمەن ئەوەکەی تر چی لێ دێ عادەتەن لەگەڵ تەمەن ئەو نەوعەی زیاد دەبێت پێ دەڵێن ئێرچ ئەوەی کە تەمەنی زۆر گەورە دەبێتن کە مەسەلەن ناتوانێت میزی خۆی ڕابگرێ نەخۆشەکە پێت دەڵێ هەست دەکەم میزم هەیە ناتوانم بگەمە توالێت سێ دەکەم خۆم تەڕ کردووە یان بەخۆمدا کردووە ئەوە عادەتەن لە تەمەنە زۆر گەورەکانەوە دروستە بێ لە تەمەنی گەنجتر جۆری سترێس زیادە بێ سترێس عادەتەن لە ئافرەتان زیاترە ئەوەی کە با بڵین بە زەختەوە دروستە بێ کە زەخت لەسەر دیواری با بڵێین پێشوی باس لە مەسەلەی خانمان بکەین ئەگەر ئێمە ئەم مۆدیلانە ڕێک بخەینەوە چکە لە مەسەلەی ناوچەی حەوز و ئەمانە قساکەین ئەسا ئەمە کە بەدەستەوەمە ڕیخۆڵەکان ڕیخۆڵەکان ئەمە گەدە بوو دامان ئەمە گەدەیە باش نییە ئەمەشیان دەست خۆش ئەمە سیەکان سیەکانە جگەرمانەوە پێشتریان جگەرەکە بەدانینەوە جگەرەکە جگەریش هەیە زۆر باشە لێرە دانینەوە ئەمەش سیەکەی ترە سیەکەی ترە دەست خۆش پرسیارەکەی من دکتۆر لە مەسەلەی هۆکارەکانە ئێمە باس لە مەسەلەی میزەڵان دەکەین کە پێشکەوێک باس کەوتە ئەکەتە پشتی ئێرە بەڵێ زۆر باس لە مەسەلەی قەڵەوی ئەکرێ قەڵەوی بۆ زۆر زۆر شت خراپە بەڵێ جۆری دووەمی شەکرە بەرزە فشاری خوێن جەڵتەی دڵ جەڵتەی دەماخ زوو مردن وا باس دەکرێت کە قەڵەوی پەیوەندیشی هەیە بە کێشەکانی میز بەخۆداکردن ئەکید بێگومان خۆی تەمشاکە هەر مرۆڤێک ئەلێرە با بڵێنەوە گەر میزڵدانی کەوێتە ئێرە لێرە شتێک هەیە. ماسولکەکانی حەوزە، pelvic floor ی پێ ئەڵێن، ئەوە وەکو بەربەستێکە لە بەینی ئەوە لەگەڵ با بڵێین زگ و ئەوانە بۆڕی میز با بڵێین یان دەرچەی میز و ئەوانە ئەکەوێ. فەتەبیعی چۆنە ئەوە با بڵێین عەزەڵاتێکە با بڵێین ماسولکەیەکە وەکو بەربەستێکە ئەوەی زگ با بڵێین زگ و سینگ و ئەوانە قورسایی خۆی دەکەوێتە سەر ئەوە لەگەڵ ئەویش چی لێدێ وەکو sphincter ێکی لێدێ با بڵێین ئەو بۆڕی میزە ئەوە ئەکا قەپاتیەکە بۆ ئەوەی کە بەشێکە لە با بڵێین ئەو سیستمەی کەوا کە مرۆڤ میز ڕاگرێ میز ڕاگرێ بزەبت. ئەوە خاستەن لە ئافرەتان ئەو شتە باوە. ئەو کاتێک کە قەڵەوە بی ئەو کاتە ناتوانین کۆنترۆڵت بۆ ناکرێ. ئەو کاتە کە قەڵەوە بی ئەو زەختە زیاترە بێ فەوە با بڵێین ئەو بۆڕی میزە چی لێ دێ وەکو ئەوەی کە support ێکی نییە و شلە بێتەوە. شلە بێتەوە. بەڵێ. بەڵێ. جا ئەمە لە ئەو هۆکارانەیە هەندێکیان لەژێر کۆنترۆڵی خۆمانە هەندێکیان لەژێر کۆنترۆڵی خۆمان نییە دوای باسی ئەوە کەین کە بە چی ئەکرێ مرۆڤ ئەو ماسولکانی بەهێز بکات و بکەوێتەوە ژێر کۆنترۆڵی خۆی بەڵام وەک جەنابی دکتۆر باسی کرد لە خانمانە بە تایبەتی ئەگەری کێشەکانی میزڕانەگرتن زیاترە و بە تایبەتی لەو خانمانەی کە دووگیان بوون یاخود لە پاش دووگیانی بە شێوەی سروشتی یان لە ڕێگەی زێوە مناڵیان بووە پرسیارمان لە پزیشکێکی ژنان و مناڵبوون کرد دەربارەی کێشەکانی میزبەدەخۆداکردن لە خانماندا بە تایبەتی لە خانمانی دووگیان و ئەو خانمانەی بە شێوەی سروشتی مناڵان بۆ پاشەو گەڕێنەوە لەگەڵ دکتۆرا قسەمان ماوە لە بەرەوەی کە بزانین چۆن ئەم کێشەی میز بەخۆداکردنە دەستنیشان ئەکرێ لەگەڵمانە بن. ئەتوانی سەرەتا بڵێن کە میز بەخۆداکردن چەند جۆرێکی هەیە جۆرێکیان کە پێی دەڵێن سترێس سترێس کەواتە stress incontinence یعنی کەواتە هەر کارێکی چالاکیەکی جەستەیی ئەو خاتوونە هەستەکە بەوەی چەند دڵۆپیەکی میز یا میزێکی تەواو دێتە خوارەوە لێ لەگەڵ کۆکە بێ پژمین بێ پێکەنینێک بێ قورسی هەڵگردن بێت ئەو حاڵەتی پێڵێن stress incontinence جۆرێکی دووهەم من ترمان هەیە کە پێی دەڵێن urge incontinence urge incontinence هەستێکی بە زۆر بە پەلە بۆ میزکردن لە کاتێکدا کە قەبارەیەکی زۆر کەم میزە ناو میزەڵداندانی هەیە ئەوە لەو حاڵەتانە کە ڕووەدە مەسەلەن کە بڵێن التهاباتێکی میزەڕۆیان هەبێ ڕێڕەوی میزەڕۆیان هەبێ یان دەو خانمانەی کە شەکرەیان هەیە یان دەو خانمان کە نەخۆشیەکی پەیوەندیانە بە مێشک و بە دەمارە جۆری سێهەممان هەیە کە پێی دەڵێن mixed mixed یعنی تێکەڵە لە جۆری لە دوو جۆرەکەی پێشووتر جۆرێکی چوارەمیشمان هەیە کە پێی دەڵێن وەزیفی functional وەزیفەکە واتای ئەوەیە کە ئەو نەخانمە هیچ نەخۆشیەکی لە ڕێڕەوی میزەڕۆی نییە بەڵام ئەوەیە کە ڕووی جەستەیی و کەم ئەندامێکی هەیە کە وای لێکە لە کاتی پێویست نەگاتە توالێت یان لە ڕووی عەقڵیەوە بیر و هۆشی ئەوەی نییە کە پێویستەکە میزکردنی کۆنترۆڵ کە ئەوە چوار جۆری سەرەکیە لە خۆ میزکردنی پێ دەڵێن لە خانمانە دین جا بێن risk factor ەکانی چی ئەو هۆکارانی کە دەکا خانم زیاتر معرض بێ بۆ ئەو کێشە یەکەم شت ئەوەیە کە بۆ خۆی لەمە بۆ شتێکی بۆیان بۆ ماوەی بۆ وێڕاستە لەوانی ئەو خێزانە کە ئەو کێشیان هەبێ کەواتن کچەکانیان نێژنەکانیان معرضن تووشی ئەو گرفتە بن دواتر سەبەبێکی تر هەیە کە ڕەگەز ئافرەت بەخۆی بە حوکمی وەزیفەی بە حوکمی تەشریحی جسمیەوە بە حوکمی منداڵبوون و حەملەوە معرضە بۆ ئەو کێشەیە سێهەمی ئەوەیە کە بەتەمەن هەرچەند ئافرەت طبعا گەر دەڵێن خانم ئافرەت مەبەستم کچ و ژن و لە هەمان کاتیشدا پیاویش معرضە بۆ ئەو کێشە بەڵام زیاتر لە خانمانە کە هەرچەنە بە تەمەن داچوو تەمەن هەڵکشایەوە وای لێتێ توانای میزەڵدان بۆ هەڵگردنی میز کەمتر بێ کەواتە ئەوان معرضە بن بۆ ئەو گرفتە هەرچەنە تەمەنیان گەورە بوو سەبەبێکی چوارەمە دەتوانین بڵێین ئەوەیە وەستانی سوڕی مانگانە، لەبەر لەگەڵ وەستانی سوڕی مانگان هەندێ هۆرمۆن گۆڕانکاری هۆرمۆنات ڕووەدا لە خانمەکە وای لێکات کە تووشی ئەو گرفتانە یەکێک لەو هۆرمۆنەی کە زۆر زۆر گرنگە ئیسترۆجینە کەوا زۆر زەرورە بۆ توانای ماسولکەکان و بۆ توانای میزەڵدان بۆ ئیشەکانی خۆی بە جوانی بکە سەبەبێکی توە پێنجەمیشمانی ئەویش جار وایە ئافرەتەکان تووشی هەندێ عەمەلیات و نەشتەرگەری دەبن وەکو فەڕدانی ڕەحم ئەو دەرهێنانی ڕەحم کەوای لێکا کە ڕەحمە مە خۆمان لە با پێجار وایە پێی دەڵێن بۆ کۆڵەگایەکە بۆ میزەڵدان ئەگەر ئەو ڕەحمە فەڕدین ئەو خانمانە تووشی ئەو گرفتانە بن کەواتێ ئەمە هەندە سەبەبی سەرەکیمان هەیە بۆ توش بوون بۆ خۆی بۆ کێشە و گرفتە کە دروست بێ لە خانمان چەندە شتیشمان جار وای تریشمان هەیە خۆمیزکردن بۆ میزکردن شتێکی کات شتێکی کاتیە ئەگەر دەڵێن شتێکی کاتیە لەوانەیە عیلاجی هەبێ بە ماوەیەکی کەم ئەگەر هۆکارەکەی بزانین یەکێک لەو هۆکارانە مەسەلەن ئەو خانمە فێر بووە ڕۆژانە ینی قەبارەیەکی زۆر لە چا بخواتەوە لە قاوە بخواتەوە هەندە خانمان هەیە مەشروباتی. غازی زۆر بەکاردێنێ، هەمانە بیبەری تون زۆر بەکاردێنن، هەمانە شوکەڵاتە ئەخۆن، هەندە خەڵکێ زۆر زیادەڕەویەکە لە بەکارهێنانی ڤیتامینەکان وەکو ڤیتامین سی، ئەوش یەکێکە لەو شتانە کە دەبێتە هۆکاری بەوەی ئەو گرفتە دروست بێ. جار وایش هەمانە لە ئەنجامی ئەوەیە کە مەسەلەن ئیلتیهاباتێکی لە میزەڕۆ هەبێ کە دەبێتە ئەو کە مەسەلەن ناچار بێ زوو زوو بڕوا بۆ توالێت، لە ئەنجامی زوو ڕۆشتن بۆ توالێت تووشی ئەوە بێ کە چەند دڵۆپەیە میز بێتە خوارەوە ئەویش تەڕیەکات. سەبەبێکی تریشمان هەیە جار وایە ئەو مەسەلەن هەندێک نەخۆشمان هەیە مەسەلەن نەخۆشی درێژخایەنی تریان هەیە کە ئەوانەی نەخۆشی دڵیان هەیە ئەوانەی کە نەخۆشی زەختیان هەیە ئەوان عیلاج بەکاردێن بەشە لە عیلاجەکانە کە پێڵێ مدەرەرات ئەویش وایان لێکە ئەو کێشەیان لێ دروست بێ. نەخۆشی تریشمان هەیە کە نەخۆشی پارکینسۆنیزمە ئەوشە لە ڕوعاشی پێ دەڵێن ئەوش نەخۆشیەکە لە جملە عەسەبی دروست دەبێ ئەوانش معرضن لێ ئەو کەسانەی کە تووشی گرفتی جەڵتەی دەماغی دەبن ئەوانش معرضن کە ئەو کێشەیان لێ دروست بێ ئەنەوە دەتوانین بە یعنی بە تەواتی بڵێن کە میز بەخۆداکردن دوو جۆرمان هەیە یان کاتیە کە عیلاجی دەکرێت کە وتمان سەبەبەکانیەتی یان ئەوەی کە دائمیە پێویستە کات ئێمە جار وایە ناچار بین عیلاجی دەرمانی بۆ بەکاربێن یا عیلاجی جەراحی بۆ بەکاربێنن تەماشاکەین کە لەو سەبەب سەرەکیەکانی کە خانم دایمەن تووشە بن بەخۆ میز بەخۆداکردن ئەوەیە چییە وتمان لە کاتی دووگیانیدا و دواترش بەردەوام دەبێت لە پاشی مناڵ بوون بۆ لە کاتی دووگیانیدا لە کاتی دووگیانیدا بە تایبەتی لە بەشی سیهەمی حەملەکە لە کۆتایی حەملەکە گۆڕانکاری هۆرمۆنی ڕووەدا لە جسمی ئافرەتەکە لە هەمان کاتیشدا گۆڕانکاری جەستەی یەک کێشەی خۆی زیادەکا بە حوکمی قەبارەی مناڵەکەی ئەو ئاوە کۆ دەبێتەوە کۆ دەبێتەوە لە جسمی ئەو خوێنە کە لە جسمی کۆ دەبێتەوە لە هەمان کاتیشدا تەغیراتی هۆرمۆنی ڕووەدا کە ئەو جسمە ئامادەکە بۆ پرۆسەی مناڵ بوون کە ئەو هەمووی وا دەکات کە زەختێکی زۆر بکەوێتە سەر میزڵداندا ئەو وای لێکات هەست کە بۆ حاڵێک کە جار وایە تووشی گرفتی بۆ میز بەخۆداکردن بێت ئەو کێشە تەبعەن ئەوە لە کاتی دووگیانیە جار وایە تەماشاکەین دوای مناڵ بوونەکە ئەو کێشە بەردەوام دەبێت ئەمە جا بۆ هەیە بۆ هەفتەیەک بێ بۆ چەند هەفتەیەک بێ جار وایە دەکێشێتیش بۆ ساڵ و زیاتریش بەردەوام دەبێت. لە بەشی یەکەمی بەرنامەکە باسمان لە هۆکارەکانی میز ڕانەگرتن و میز بەخۆداکردن کرد هەڵبەت هەمووی کەنا بەشێکیانی بەشێکی تریش ماوەتەوە بۆ نمونە هەندێک هۆکار هەیە وەک برینداربوون درکە پەتک لە بڵین لە حادیسەی سارە یاخود لە ڕووداوەکانی هاتوچۆ هەندێکمان هەیە لە شەل دەماخە کە لە ئەڵلقەکانی پێشوو دەربارەی مناڵانی خاوەن پێداویستی بوومان باس کردن نزیکەی لە 52 ئەو مناڵانی کە کێشەی ئیفلیجی مێشکیان هەیە کێشەی میز ڕانەگرتن و میز بەخۆداکردنیان هەیە ئەمە جگەلەوەی کە مرۆڤ بە مناڵی هەتاکو تەمەنێکی دیاریکراو کە هەست و هۆشی یاخود پەیوەندی دەمارەخانەکانی بەهێزە بە ئینجا فێرەبێ کە میز ڕابگرێت تاکو کۆتایەکەی کە ئەمە هەندێکیان بە شێوەی quotation دەرەکەوێت بۆتان بەڵام ئەوەی کە ماوە تۆ لەسەر مەسەلەی دەستنیشانکردن لەو کەسانەی کە کێشەی بۆ نمونە ئیفلیجی مێشکیان نییە و نەخۆشی تریان نییە و ڕووداوی هاتوچۆیان توش نەبووە بەڵام هێشتا کێشەی میزڕا نەگرتنیان هەیە بۆ دەستنیشانکردنەکەی دکتۆر ئێوە پشت بە چییە بەستن بۆ نمونە ئێمە لە خانمانە زێمان هەیە لە پیاوانە چووکمان هەیە کە لە هەردووکیانەوە میز دەرەچێتە دەرەوە ئایا پشکنینەکانی ئێوە وەک بۆ نمونە لە پشکنینی پرۆستاتە پزیشکی پسپۆڕەکەی کە جەنابتە دووبارە لە ڕێگەی کۆمەوە دەسەبەن و ئەچن بەناو کۆما ئەگەڕێن و فەحسی پرۆستاتەکەن یاخود هەست بە پرۆستاتەکەن بەڵام ئایا بۆ پشکنینی میزڵدان لە ڕێگەی کۆم یان زێ یان چووکەوە پشکنین هەیە کە ئێوە بە دەستی خۆتان بیکەن؟ بەڵێ خۆی با بڵێین workup یان با بڵێین ئەو ئیشەی کە بۆ ئەو نەخۆشە یکەین طبعا گرنگترین شت لێرە لە تەشخیصکردن قسەی نەخۆشەکە خۆیەتی تو نەخۆشەکە خۆی پێتەڵێ مەسەلەن میز بە خۆم ڕاناگرم کاتێک کە دەخۆ خۆم یان مەسەن کاتێک کە قورسایەکە ڵەگرم یانش پێتەڵێ دکتۆر ناگەمە توالێت هەسەکە میزم دێ دێتە خوارەوە یانی ئەوە بەشێکی زۆری با بڵێین ئەوە کە تەداتێ. بەشێکی زۆری زانیاریەکان لە قسەی زانیاریەکان نەخۆشەکەوە لە قسەی وەرەگرن نەخۆشەکە بۆ وەرەگری تەبعەن دەستنیشانکردنەکەی تەبعەن بەڵێ. بەڵێ ئەوە بە یەک پرسیاری ترەوە پرسیارەکانی تریش لەگەڵی ئەڕۆی پرسیاری پێشووتری لێ دەکەی کە مەسەلەن کێشەی هەبووە یان مەسەلەن عەمەلیاتێک کراوە یان مەسەلەن بە منداڵی کێشەی میز ڕاگرتن و ئەوانەی هەبووە نەخۆشیەکی درێژخایەنی هەیە شتێکی هەیە ئەوانە ئیتر پرسیارەکان لێ کرد بەنسبەت ئەوەی کە examination یان فەحسکردنی نەخۆش بەحسی ئەوەت کرد کە لە ڕێگەی کۆمەوە ئەوە دەتوانرێت بۆچی ئێمە بەکاری دێنین مەسەن ئەگەر نەخۆشەکە با بڵێین پیاو بێ کە کێشەی میز هەبێ ئەوە بەشێکە هەتا پرۆستاتەکەی بزانین هەندێک جار هەیە کە پرۆستات زۆر گەورە دەبێ پرۆستاتەکە لە دەوی میزڵدانە کە پرۆستاتەکە گەورە بوو ئەو میزە نایەتە خوارەوە یان پچڕ پچڕ دێتە خوارەوە ئەو میزە چی لێ دێ زۆر خڕە بێتەوە ناو با بڵێین لە capacity خۆی زیاتر بە ئەوە بێت خڕە بێت لەو حالتە چی لێ دێ ئەو میزەی کە زۆر بووە وەکو زەخت ئەوها دێتە خوارەوە. یانی با بڵێین میزێکی زۆرە و ئیتر ئەو کاتە نەخۆشەکەش کۆنترۆڵی لەدەستەدا پرۆستاتەکە already با بڵێین ڕێیەکەی گرتووە میزەکە زۆر بوو خۆی دێتە خوارەوە لێرە تو فەحسی کۆمیەکەی بزانین پرۆستاتەکەی چۆنە گەورە بووە لە پاشانیش لە فەحسی کۆمەکە توانی سەیری ئەوەش بکەی بزانین tone ی دەمارەکانی چۆنە مەسەن با بڵێین لە ڕێگەی بەڵبۆکە بە نەزەر فلێکس یان با بڵێن anal tone مان هەیە سەیریەکەی بزانین کە tone ی با بڵێن گیرەی کۆمی باشە یان دەرچەی کۆمی باشە ئەو کاتە لەوانەیە ئەوەیش زانیاریەکت بداتێ لەسەر سەبەبەکان. لە خانمانا چی؟ ئایا مەسەن لە ڕێزێەوە تەماشای هیچ ئەکرێ یاخود هیچ پشکنینێک هەیە کە بکرێت بۆیان یان نەخێر؟ لە خانمانەوە تەماشا تەماشا ئەکرێ ئەکید بزانین کە هەندێک جار هەیە لەوانەیە بێتە خوارەوە با بڵێین ئەو کاتێک کە prolapse ی پێ دەڵێن یان مەسەلەن تەماشا دەکەی بۆڕی میزەکەی کە فراوان بۆتەوە. ئەو هەر لە ڕێگەی زێ و بە پشکنینی دەست و چاوە بێت؟ تەمەشای ئەکەی بەڵێ ئا تەمەشای دەکەی بزانی کە با بڵێین bulging ی هەیە یان مەسەلەن ئەو هەڵاوسانە هەڵاوسانی میزەڵانە؟ نەخێر شەرت نییە لەوانەیە مەسەلەن میزڵدانی هاتبێتە خوارەوە لەوانەیە پێی بڵێن prolapse یان لەوانەیە مەسەلەن ڕەحمی هاتبێتە خوارەوە یان مەسەن هەر شوێنێکی ترکە وەکو وەکو ئەوەی لێ دێت پێ دەڵێن prolapse ەوە. بڵێن داخزانی. داخزانی بەڵێ ئەو کات بەڵێ ئەو کاتەوە بە ئاسانی لە ڕێگەی زێوە توانین توانین تەماشای کەین ئەو بەشێکە لە ئەوەکەش بەشێکە لە با بڵێن کارەکەی کە ئەیکەن بەشێکە لە exam ی پاش ئەوەی کە قسەی نەخۆشەکەتان وەرگرت ئەگەر پێویستی کرد بە دەست و چاو پشکنینی بۆ ئەکەن پاش ئەوە لە پشکنینە هەمیشە خەڵک پرسیاری وا کە ئایا فەحسی موختەبەری تیا بۆ بە ڕێگەی فەحسی میزەوە توان بزانم کەسە کێشەی میز بەخۆداکردنی هەیە؟ ئەوەش عەینی شتە بێتە بەشێک لەوە. بۆ نموونە نەخۆشەکە پێت ئەڵێ مەسەلەن کێشەم نەبووە پێشتر مەسەلەن چەند ڕۆژێکە میز بەخۆم نادەکەم. تۆ پشکنین بۆ دەکەی بەشێک لە پشکنینەکان با بڵێین فەحسی میزە یان کە میزی تێست دەکەی لەوانەیە التهاباتی هەبێ لە میزڵدان یان مەسەلەن با بڵێین کێشەی میزڵدانی هەبێ التهاباتی ئەوە پێڵێن acute cystitis ئەگەر ئەوە بێ چی لێدێ دەیکاتە urge incontinence ئەو کاتە نەخۆشەکە بەردەوام هەستەکە کە میزی دێ هەندێک جار هەیە ناگاتە توالێت تر مێزەکەی دێتە خوارەوە. لە ئەڵقەی پێشووی چارە ئێمە باسمان لە نەخۆشە زایەندیەکان کرد ئەو نەخۆشانەی لە ڕێگەی سەرجێیی کردنەوە ئەگوازرێنەوە دکتۆر محەممەد حسێنی هاوڕێی خۆت لە سلێمانی میوانمان بوو نەخۆشیە زایەندیەکانیش ئەکرێت مرۆڤ وا لێ بکات کە میز بەخۆیان بکە؟ خۆی دەورێکی ئەوهای نابینێ لێی چونکە ئەو زیاتر لە دواوەی ئەوە با بڵێین تۆ sphincter ت هەیە با بڵێن ئەو گیرانە کە لە پێشەوەیە لە سەرەوەیە ئەوان عادەتەن تووشی urethra بن یان بۆڕی میز ئەوە لە خوارەوەیە یانی دەورێکی زۆر کە زۆر زۆر دەوریان دەوری نابینێ لەو شتە بەڵێ. کەواتە فەحسیش میزی بۆ کەن بە دوای التهاباتا ئەگەڕێن بەڵێ. من وام تەسەور کرد لەو التهاباتانە بە دوای التهاباتی نەخۆشە زایەندیەکانیشا بگەڕێن. ئەویش ئەوە خۆی فحوساتی تری هەیە مەسەلەن لەگەڵ urethral swab هەیە بۆ نموونە بەڵێ بە نموونە لە بۆری میزی وەرەگرن بەڵێ باشە جگە لەمانە بۆ نموونە CT scan MRI یاخود سۆنەر یاخود هیچ فەحسێک هەیە لە ڕێگەی دەمارەوە یان لە ڕێگەی probe ێکەوە یان لە ڕێگەی تەلێک شتێکەوە بیکەنە ناو میزەڵانەوە کە فەحسی میزەڵانی پێ بکەن؟ بەڵێ ئەوە خۆی تەبعەن تۆ مەجموعە فحوساتێکی بۆ ئەکەی حەسەب بۆی کە با بڵێین گومانت لێی هەیە مەسەلەن نەخۆشەکەش احتمال دەکا یا ئافرەتە یان پیاوە بەڵێ دوایی gold standard ی پێ دەڵێین ئێمە یان ستاندەر ئەوەی کە بزانین سەبەبەکەی ئۆکەی 100% هۆکارەکە بۆ دەستنیشانەکە almost تقریبا پێی دەڵێن urodynamic study یان تەختیتی میزڵدان لە ناو ناو خەڵک وا باوە تەختیتی میزڵدان عینی ئەوە تۆ لێرە با بڵێین urodynamic واتە چی یعنی dynamic ئیشکردنی میزڵدانی ئەوە ئەکەی assessment ەکەی یان تەمەشاکەی فلێرە میزڵدانی assessment ەکەی contraction ی با بڵێن میزڵدانەکەی یان مەسەلەن گوشینی گوشینی میزڵدانەکەی باشە سەمامەکانی ئەوە ئەەکەی چۆن چۆن یەکرێ ماشەیەکە ئەوە لێرە پزیشکی تایبەت ئەیکا هەر لە بواری میزەڕۆ باشە بەڵێ پزیشکی هەموو پزیشکێکی میزەڕۆی کە یاخود پزیشکێکە بەس ئیشەکەی و فەحسەیە ئەو خۆی با بڵێین زیاترەوە training ی دەوێت و ئەوە شتێکی تایبەتمەندە هەموو بەڵام خەڵکمانە لە کوردستان بیکەن بەڵێ بەڵێ هەمانە لە هەولێر هەمانە لە سلێمانیش هەمانە بەڵێ لە هەولێر جا فەحسەکە کە ئەکرێ بۆ نمونە ئەو فەحسی میزەڵانە شتێکە ئەکرێتە سەر لاشەی کەسەکە پێوەی ئەکرێت یاخود شتێکە ئەکرێتە ناو لەشی کەسەکە بەڵێ بەڵێ خۆی چەند جۆرێکی هەیە خۆی بەس با بڵێین بەحسی ستاندەرەکەی کەین وەکو probe ێکە یان وەکو سۆندەیەکە یەکێکیان دەخرێتە ناو بە بڵین لە ڕێگەی کۆمەوە okay یەکێک تریان دەخرێتە ناو میزڵدان باشە ئەوان لە ڕێگەی چوک و زێوە بەڵێ و یەکێک تریشیان هەندێک جار دەخرێ بۆ ئەوەی بزانین کە سەمامەکەی یان گیرەکەی ئیشەکە و دوو نەوعی هەیە لەوانەیە دەرزی بێ یان لەوانەیە patch بێ لەسەر ئەمە هەمویان بەیەکەوە کرێت دکتۆر یان چەند پشکنینێکی جیاوازە ئەو پێکەوە ئەکرێ یەک setting ە. تۆ لەو حاڵەتە assessment ی چی دەکەی مەسەن ئەو ئەو با بڵێن ئەو probe انەت داناوە ڕەبتت کردووە تۆ لێرە دەی تاقی دەکەیەوە بزانی ئایا میزڵدانەکەی لەگەڵ ئەو گرێ ئەوەکان گیرەکان یان سەمامەکانی کێشەیان یا هەیە نا مەسەلەن کە ئاوەکەیتە ناو تەمان لە ڕێگەی سۆندە هەیە ئاوەکەیتە ناو میزڵدانەوە ئیتر نەخۆش لەگەڵ کۆخە و ئەو شتانە پێیەڵێی کە بکۆخێ ئیتر ئەو کاتە تەمشا دەکەی لەوانەیە میز بێتە خوارەوە تۆ لێرە حسابی ئەو ئەکەی abdominal pressure یانی با بڵێین زەختی ناو زگ چەنە خۆی تەبیعی زەختی زگ لە سەد بەسەرەوەیە 100 ملیمتر جیوە هەتا میز نێتە خوارەوە لە سەد لە شەست بۆ سەد equivocal ی پێڵێن یعنی شەرت نییە نەتیجەکە سەد تا سەد تەواو لە شەست کەمتر بێ و معنای ئەوەیە کە تۆ کێشەیەکت لە ئەوەکە هەیە لە سەمامەکە هەیە تەواوی پشکنینەکە چەندێک کاتی پێویستە؟ تەواوی پشکنینەکە تقریبا دە خولەک بۆ 20 خولەکێکی پێویستە. باشە جگە لەوانی کە باس کرا کە ئەمانە هەمووی هۆکاری گرنگن بۆ دەستنیشانکردن لە وردەکاریەکەی هەندێک شتمان هەیە کە تایبەتە بە میز بەخۆداکردن لە مناڵانە. پرسیارمان لە پزیشکێکی مناڵان کرد دەربارەی هۆکارەکان و جۆرەکانی میز بەخۆداکردن لە مناڵانە. ئەچین گوێ لەوە گرین بزانین ئەو چی فەرمووە دەربارەی ئەم بابەتە، پاشەوە ئەگەڕێینەوە خزمەتتان، دەمەوێ بزانین کە چۆن خۆمان ڕێک بکەینەوە و چۆن خۆمان گورج بکەینەوە بۆی کە چارەسەری کێشەکانی میز بەخۆداکردن بکەین و لەمەش گرنگتر چۆن ڕێگە بگرین لەم بابەتە، لەگەڵمان بن. خۆتەڕکردنی مناڵان بریتییە لەوەی کە مناڵان لە دوای تەمەنی پێنج ساڵیەوە خۆیان تەڕەکەن چ لە شەو بێ یاخود لە ڕۆژ بێت. ئەم دیاردەیە بە شێوەیەکی گشتی لە کوڕانا زۆرترە، لە دوو کوڕ ڕووەدا لە یەک کوڕە لە یەک کچە ئەبێت، واتە لە سەتا شەستی لە نێو کوڕانا زیاترە. هۆکارەکان زۆرن، هۆکارەکان هەنێکیان خانەوادەییە لە ناو خانەوادەکە کەسێکیان هەیەتی خاڵۆکانی خاڵۆی مناڵەکە بێ مامەی مناڵەکە بێ یاخود باوکی هەبێ و هەنێک جار هۆکارەکە بۆ ماوەیە کەوا لە ناو جیناتا هەیە کە ئەو وردەکاریەکی زۆری ئەوێ یان هەنێک جار پەیوەندی بە شەرمەوە هەیە ئەو مناڵە کە شەرمەکە ناتوانێت یاری لە کاتی پێویستا بتوانێت میز بکا یان هەنێک جار خەوی قورسە یان هەنێک جار ئەکاتە ئەوەی کە گۆشتی زیادەی لوتی هەیە پرخەی دێت ئەمانە هەموو هۆکارن بۆی مناڵ خۆ تەڕ بکات. بە شێوەی گشتی لە سەتا پانزەی مناڵان لە تەمەنی پێنج ساڵیا خۆیان تەڕەکەن ئەم ڕێژەیە هەموو ساڵێک پانزە لە سەد کەم بێتەوە لەگەڵ تێپەڕبوونی کات. بگەن بە تەمەنی دە ساڵ لە سەد مناڵا دوو مناڵ خۆی تەڕەکا، بگا بە تەمەنی پانزە ساڵ لە هەزار مناڵا یەک مناڵ. واتە ئەبێت ئێمە دایک و باوک دڵنیا بکەینەوە کە ئەمە نەخۆشییەک نییە مەترسیدار بێ یاخود بمێنێت یاخود کێشەیەکی بۆ دروست بکات لە داهاتووە. ئەمە کاتێ ئەم مناڵانە بێ پشکنینی تاوەتیان بۆ بکرێت دڵنیا بینەوە لەوە چونکە ئێمە دوو جۆرمانەیە خۆتەڕکردنی مناڵان جۆرێکیان پێوترێ primary کە ئەوەیە هەر لە سەرەتاوە ئەم مناڵە خۆی خۆتەڕکردنی هەبووە با بڵێن لە تەمەنی پێش پێ ساڵی و خۆتەڕکردنیوە جۆری دۆمیان پێوتێ secondary ئەوەیە کە ئەم مناڵە خۆتەڕکردنی نەبووە بەڵام لە دوای تەمەنی پێنج ساڵیەوە لانی کەم بۆ ماوەی شەش مانگ خۆتەڕکردنی نەبووە، دوای شەش مانگ ئەم مناڵە ئەو حاڵەتەی بۆ هاتۆتەوە. لەم کاتەیا پێویستە بە پشکنینی تاوەتیان بۆ بکەین بۆی دڵنیا بینەوە لە هۆکاری ئەوەی کە ئەم مناڵە بۆچی پێشتر خۆتەڕکردنی نەبووە و ئێستا هەیەتی. لەوانە ئەبێ دڵنیا بینەوە لەوەی کە نەخۆشی شەکرە، پشکنینی خوێن بزانین التیاباتی میز وەکو نەخۆشی درێژخایەنی گورچیلە نەخۆشی درێژخایەنی تر شەکرە کە ئەمانە بنە هۆکار بۆەوەی کە مناڵەکە خۆتەرکردنی هەبێت. بە شێوەیەکی گشتی ئەم ئەم بۆ ئەم مناڵانە پێویستە ئێمە دڵنیای دایک و باوک بکەینەوە کە ئەمە نابێت لۆمەیان بکرێت قسەیان پێ بوترێت بیان بشکێنرێنەوە لای کەسی تر باس بکرێن ئەبێ وا لە مناڵەکە بکەین لە سەعات حوتی ئێوارە بە دواوە شلەمەنی زۆر نەخۆنەوە هەنێ سەرچاوە باسی ئەوەکەن کەوا لە کوپێک ئاو زیاتر نەخورێتەوە قاو و چای و چکلێت و ئەو شتانی کەوا ڕاکێشانی ئاوی زۆرە یاخود تیونیەتی مناڵ ئەکات ئەوانە زۆر نەخواتەوە لە پێشەوەی بخەوێت با بڵێن میزیان پێ بکرێت لە دو سعات یەکەمی خەویشا هەم دووبارە میزان پێ بکرێتەوە چکە زۆربەی زۆری ئەو مناڵانە لە دو سعات یەکەمی خەواکەیانە تووشی ئەو خۆتەڕکردنە ئەبن و کۆمەڵێ دەرمانیش. پزیشکی هەیە بۆیان بەکارهێنێن و هەنێک جاریش ئەگاتە ئەوەی کەوا سەعاتێک هەیە بۆیان بەکارن وەکو ئاگادارکردنەوەیەک. لەو دەرمانە پزیشکیانە هەیە بە شێوەی پەمپە ئەکرێتە ناو لوتیەوە و هەیە بە شێوەی حەپە پێ ئەدرێت و هەیشە وەکو باسم کرد بە شێوەی ئەو سەعاتە ئاگادارکردنەوەیە کەوا لە جلی ژێرەوە ئەبەسترێت و وەکو لە قۆڵی ئەبەسترێت کاتێک مناڵەکە لە سەرەتای خۆتەرکردنەوە هێوری خۆتەرکردنەوەدا بێ ڕای ئەوەشێنێ و هزەیەکی کارەبایی بۆ دروستەکە کە مناڵەکە وریا بێتەوە. یەکێکی تر لەو ڕێگایانی کەوا ئێمە پێویستە بۆیان بکەین ئەوەیە کە مناڵەکە تەشجیع بکرێت بەوەی کە ئەگەر بێت و ئەمشەو خۆی تەڕ نەکات ئەوە دیارێکی بۆ کرێت وەکو با بڵێین هاندانێک کە ئەو مناڵە چیتر خۆی تەڕ نەکا ئەمە زۆر دەرکەوتووە زۆر کاریگەری هەیە و زۆر سوودی هەبوو ئەم نەخۆشیە بە شێوەی گشتی نەخۆشیکی ڕێژەیە زۆربەی شتەکانی بە ڕێژە دیاریکراوە بۆ نە کاتێک کە دەرمانەکەی پێدەی لە 60 بۆ 80 ئیسفادەی لەکە ئەگەر یە لە 20 بۆ 40 بگەڕێتەوە زۆر جار دەرمانەکان تاوەکو سێ مانگ بەکاری هێنین بۆی دوای سێ مانگ کەس ئەگەر دووبارە دەستی پێکرد ئەتوانین تەنها سێ مانگتر لەگەڵیا بڕۆین و ئەم حاڵەتە گرنگە دایک و باوک ئاگادار بکێتەوە حاڵەتێکی مەترسیدار نییە و لەگەڵ کاتە زۆربەی زۆریان نامێنێ لە تەمەنی هەرزەکاران و با بڵێن ئەوانی کەوا تەواو گەورە بن لە هەزار مناڵە یەکدا یەک کەس وابێت. لە هەولێری پایتەختەوە لەگەڵتان بەردەوامین بۆ قسەکردن دەربارەی کێشەکانی میزڕانەگرتن و میز بەخۆداکردن لە بەشەکانی ترا باسمان کرد کە هەندێک هۆکار هەیە وەک قەڵەوی کە لە هەموو هۆکارەکان خراپترە بۆ میز بەخۆداکردن دووگیانی منداڵبوون لە ڕێگەی زێوە و هەندێک هۆکاری تریشمان هەیە کە بۆ نمونە بەسەرەوە چوونی تەمەن و لاوازبوونی ماسولکەکان کە پاشکەوتی لەگەڵ دکتۆرە باسیەکەین و جگە لەوەش ئەوانەی کە گوێیان لە دەنگی ئاوە بێ ئەگەری میز بەخۆداکردنیان زیاترە لەبەرئەوەی هەندێک کەس کە ئەچن دەست بە ئاو گەیانن ئەگەر نەتوانن ئاوەکە ئەکەن و هەندێک لەم هۆکارانە توانین ڕێگری لێ بگرین هەندێکیان ناتوان ڕێگری لێ بگرین بەڵام هەرچیشیان بێ بە دوای چارەسەر ئاگەڕێین وای لاتۆ بۆ هەموو شتێک چارەسەر هەیە بۆ میز بەخۆداکردن فعلەن چارەسەر هەیە؟ بێگومان. ئەم چارەسەرانە کە هەیە بۆ نمونە دەرمانە ئەیەن بە خەڵک یا عەمەلیاتەوە بۆ یەکەن چونکە لەو کاتەوە باوکمان بە جەنابت فەرمووت کە ئەمە کێشەی گیرەیە کە هۆشلە بێتەوە ئایا ئێوە بۆ نمونە نەشتەرگەریەک بۆ کەساکەنەوە گیرەی بۆ دوورنەوە تونگیەکەنەوە یاخود نا حەبێکێنێ و ئیشەکە حالەکە؟ بەڵێ بەڵێ خۆی لە treatment یان با بڵێین لە علاجی هۆک ئەوەی با بڵێین میز بەخۆداکردن بەڵێ اعتماد دەکاتە سەر ئەو هۆکاری کە دروستی کردووە بەڵێ ئەو هۆکاری دروستی کردووە اعتماد دەکاتە سەر تەمەنیش هۆکارەکە تۆ سەیری هۆکارەکە ئەکەی حەسەب هۆکارەکە عیلاجەکەی ئەدەی خۆی گرنگترین شت لە خۆی گرنگترین شت لە عیلاجکردنی میز بەخۆداکردن behavioral ە واتە ڕفتار ڕێکردنەوە ڕفتار ڕێکردنەوە behavioral ئێمە مەجموعە شتێکمان هەیە بۆ نمونە لە ڕێگەی خواردن خواردنەوە باشە لە ڕێگەی شێوازی ژیان okay لەگەڵ شتێکی ترمان هەیە پێی دڵێن exercise Kegel exercise مان هەیە یعنی وا با بڵێین وەکو چالاکیەکە بۆ بەهێزکردنی ماسولکەکانی حەوز pelvic floor و شێوازێکی تایبەتە وەکو ئەوەی لە بدایەتەوە ئاماژەم پێکرد ئەو muscle انەی کە با بڵێن ئەو عەزەڵانەی کە خاوە بێتەوە یان قوتی نامینێ تو وەکو هەر با بڵێن ماسولکەیەکی تری لەشت مەسەن نەفەر هەیە ڕواتە یاری ئاسن ئەوەی کە نەتوانێت مەسەن 50 کیلۆ هەڵگرێ کە یاری ئاسنی کرۆ کاتوانێت 70 هەڵگرێ 80 کیلۆ هەڵگرێ حەسەب ئەوەی کە لێ ڕاهاتووە ئەوەش نەفس شت با بڵێن ئەو عەزەڵانە یان با بڵێن ئەو ماسولکانەی کە لە حەوزی هەیە بەو شێوازە بە شێوازی training ی تایبەت هەیە. باش ئەو دوای وەرزشەکە هەڵەگرین بۆ کۆتایی. بەڵێ. بەڵام باسی دەرمان بۆ نمونە باسمان لەوە کرد کە یەکێک لە باوترین جۆرەکان بریتە لە میز بەخۆداکردن بەهۆی فشاری دەروونیەوە. بەڵێ. ئەگەر کەسەکە دەرمانێکی فشاری بەنێ بۆ نمونە antidepressant یان دەرمانی دژە خەمۆکی بەنێ کەمێک فشارەکەی کەم بێتەوە. باشترە بێت. باشترە بێت یان بۆ نمونە ئا لێرە ئەم سیە جوانانەمان هەیە هەندێک تەمرین هەیە ڕاسەدان هەیە. بەڵێ. ئەمە ئەکرێ وا لە مرۆڤ کا کە زیاتر میز ڕاگرێ؟ بەڵێ وە کۆنترۆڵی باشتر ئەکاتەوە. بەشێکی تریش کە هەر لە وەی کە باسی بکەین دەربارەی خواردن و خواردنەوەکان خۆی بەشێک جۆرە هەندێک جۆر خواردن هەیە با بڵێین وەکو ئەوەی کە میزڵدان دەوروژێنێ. میزڵدان دەوروژێنێ و وای لێ ئەکا کە مەسەن بەردەوام هەست ئەکا میزی هەیە، پێی ئەڵێن overactive bladder. نەخۆشەکە ئەڵێ لەوانەیە لە سەعاتی چوار جار میز ئەکەم، پێنج جار میز ئەکەم، ڕۆن تمشا دەکەم تۆزێک میزی هەیە، یان هەندێک جار هەیە ئەسڵەن میزەکە ناتوانم ڕاگرم دێتە خوارەوە. بۆ نموونە هەندێک خواردن هەیە ئەو شتانە دروست ئەکەن، قاوە، قاوە ئەگەر قاوە زۆر بخورێتەوە مەسەلەن چای، ئەوان کافاینی تیایە ئەو مادانە، ئەوانە وروژێنەری میزڵدانن. باشە خواردنەکانمان ڕێککردەوە دوای باسی ماسولکەکان ئەکەین دەرمانی دژە خەمۆکیمان وەرگرت جگە لەوە دەرمان هەیە کار لەسەر خودی گیرەی میز بکات؟ خۆی دەرمانێکی وەهامان نییە بزەبت خۆی ئیش لەسەر ئەوە بکا ئێمە دەتوانین هەندێک دەرمان هەیە بدرێتن بۆ نمونە imipramine ە یان مەسەلەن جۆرە دەرمانێکە. چی ئەکات ئەم دەرمانانە بزەبت؟ ئەوە چی ئەکات sphincter ی داخلی با بڵێین سەمامی ژوورەوە ئەوەی کە لە ژێر کۆنترۆڵی مرۆڤدا نییە هەندێک دەرمان هەیە شلی ئەکاتەوە هەندێک دەرمان هەیە توندی دەکاتەوە بۆ نمونە ئەگەر نەخۆش پرۆستاتی هەبوو okay پرۆستاتی هەبوو ئەو کاتە دەبینی میزت پێ ناکرێت لەبەرەوەی کە سەمامەکەی ژوورەوەی گیراوە فلەو حاڵتە دەرمانی شلکردنەوەی دێتێ okay ئەو کاتە okay با بڵێین دەوی میزەکەی خاوەکاتەوە میزکردنەکەی خۆشتر ئەبێت بەڵام بە عەکسی ئەوەشەوە هەیە بۆ نمونە دەرمان هەیە کە لەوانەیە نەخۆشی تەبیعیی خوا بۆ هەر سەبەبێک بێت تەماشا دەکەی یەکێ لە side effect ەکانیان لاواز لاوەکیەکانی با بڵێن کاریگەرە لاوەکیەکانی ماکەکانی دەبینی تووشی میزگرتنی دەکا فەوتوانی وەکو با بڵێن علاج بەکاری بێنی. ئەم ئەم حەبانە کە ئەیەن بە خەڵک ئەم دەرمانانە خەپلە بێ حەب بێ یان شروب بێ هەر شتێک بێ ماوەیەکە نەخۆشەکەی تر تەواو چارەخوازەکە چاکیەکاتەوە وازی لێنێ یاخود هەتا هەتا بێ لەسەری بەردەوام بێت؟ شەرت نییە شەرت نییە تا هەتا لەسەری بەردەوام بێت تۆ ماوەیەکەی لێتێ ماوەیەک وەرەگرێ کۆرسەکەی تەمشایەکەیەوە دوایی reassessment ەکەی فێریەکەی کە خواردنەکان وانەی ڕێکخاتەوە فێریەکەی کە چۆن وەرزش بکە بە muscle ەکانی با بڵێن ئەوەکانی. لە مەسەلەی نەشتەرگەری جەنابت پسپۆرەکەت نەشتەرگەری گورچیلە و میزەڕۆ و بابەتی پرۆستاتە بۆ نمونە ئەگەر وەکو باسە کە هۆکارەکە پرۆستاتی هەڵاوسابێ پرۆستاتی بۆ چارەسەرەکە دووگیان بێ کە دووگیانەکەی تەواو بوو ماسولکەکە شل بوو بێ ماسولکەکە بە وەرزشکردن تونەکەنەوەکەەوە بڕگەی کۆتاییمانە بەڵام بەمێ بزانم هیچ نەشتەرگەریەکەی بۆ خودی میزەڵان یاخود بۆ گیرەکە ئەنجامی بدەن بۆی کەم گیرێت تونکاتەوە؟ بڵێ ئەوەش عەینی شت ئەتما دەکاتە سەر سەبەبەکەی هۆکارەکەی بۆ نمونە هەندێک شت هەیە بۆ نمونە هەندێک کەس هەیە کە لە ڕێگای حادیسەی با بڵێن ئۆتۆمبێل بێ ڕووداوێک ئۆتۆمبێل بێ مەسەلەن کە زیانی بەو مەنتقەیە کەوتبێ گیرەکە ئەزیەتی پێکەوتبیان لە ڕێگەی هەندێک جار هەیە نەشتەرگەری هەیە بۆ نمونە نەشتەرگەری پرۆستات بۆ سەرەتانی پرۆستات کە لابرێ هەندێک جار هەیە کە نەخۆش وای لێ دێ میز ناتوانێت ڕاگرێ پێی دەڵێن total incontinence ئەو لەو حاڵەتە بۆ نمونە لەو حاڵەتە ئەتوانی sphincter ی بۆ دابنێ prostatic sphincter خۆتان گیرەی بۆ دانێن گیرەی دەستکردی بۆ دانێن بۆ دەستکردی بۆ دائەنرێ ئەو کاتە لەژێر کۆنترۆڵی نەخۆشە پەمپێکی هەیە پەمپەکە کە شلی ئەکاتەوە گیرەکە ئەکرێتەوە میزەکەی ئەکا okay دوای توندی ئەکاتەوە. ئایا بە کۆنترۆڵ بێ لە دەرەوەی لەش نا نا لە ئەویش لە ناو با بڵێین جسمی زەرع ئەکرێ. بەڵام بە دەست ئاو پەنجەی پێیانی on و off ئەکات بەڵێ بەڵێ بالضبط بەڵێ بەڵێ ئەوە بە نسبەت پرۆستات بە نسبەت ئەسبابەکانی تریش ئەوەی کە لە ئافرەتان زیاتر نەشتەرگەری تر هەیە وەکو sling ی پێ ئەڵێین ئەمە یان مەسەلەن suspension ی پێ ئەڵێین ئەو بۆڕی میزە کە هاتووتە خوارەوە وەکو بەحسم کرد کە شل ئەوەی کە داخزاوە داخزاوە ئیتر ئەوە بەرز ئەکرێتەوە بەڵێ بەرز ئەکرێتەوە وەکو ئەوەی کە بۆی هەڵەواسنەوە بەڵێ بالضبط بەرز ئەکەینەوە ئیترەوە وەکو kink ێکی لێکاوتەوە میزەکە کۆنترۆڵەکە هەمووانی کە جەنابی دکتۆر باسی کرد چارەسەری زۆر زۆر باشن بەڵام خۆپاراستن زۆر زۆر گرنگە بەتایبەتی ئالەم گەنجەی من و تۆ بەت منە تۆ گەنجتریشم لە گرنگترین شتیشە کە هەمیشە و هەردەم پێتان دەڵێین وەرزش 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 داوامان کرد لە ڕاهێنەرێکی وەرزشی باس لە وەرزشانە بکات کە دەکرێت ناوچەی کەمەر و پشتی مرۆڤ بەهێز بکات چکە بەهێزبوونی ماسوولکانەوەکە کە مرۆڤ باشتر جڵەوی ماسولکەکانی میزەڵانیشی بگرێت و باشتر کۆنترۆڵی میزەکەی خۆی بکات. ئەمە جگە لەوەی کە وەرزشکردن دەکرێت مرۆڤ لاواز بکات، کێشی کەم بکاتەوە، کەمبوونەوەی کێشیش خۆی کێشەی میزڕانەگرتن و میز بەخۆداکردن زۆر کەم ئەکاتەوە. تەماشای ئەو وەرزشانە بکەن و پاشەوە گەڕێینەوە خزمەتتان بۆی کە کۆتایی بە بەرنامەکە بێنین و باس لە ڕێگاکانی خۆپاراستن و خۆگونجان بکەین لەگەڵ ئەم حاڵەتانەیە. لەگەڵمان بن. یەکەم یاری بەو شێوازە کەسەکە یان یاریزانەکە پاڵ دەکەوێت بە مرتاحی قاچی جوان باش بەرز دەکات و وردە وردە ئەم ئەم بەشە. لە پشتەوە بەرزەکات خوارەوەی ورگ گرژ دەبێت دوو چرکە بەو شێوە ئەوێستینی دوایەوە دایەگری دوو چرکە خوارەوەی ورگ خاو دەبێت. هەناسە بە تەبیعی بە ئاسایی هەناسەی خۆت ئەدەی دەست ئەبی هەردوو دەست درێژ بێت بە مرتاحی بەو شێوە ئەنجامێدەی ئەتوانی سێ جا سێ set لەم یاریە بڕۆی لە دە تکرار واتە سێفی دە دە جار دووبارە دووبارەی دەکەیتەوە دوایەوە دەقەیە دوو دەقە پشوو ئەبەی ئیسراحەتەکەی بۆ ئەو set ەکانی تر واتە سێ set بۆ چوار set ئەتوانی بڕۆی لەم یاریە. دووهەم یاری لە یاریەکانی بەهێزکردنی ماسوڵکەکانی بنی حەوز بەم شێوە ئەنجامی ئەدەین ئەم قاچە بەرز دەکەیت ڕاست هەردوو باڵمان درێژ دەکەین سەرت لەسەر زەویە بە مرتاحی هەناسەی تەبیعی هەناسە ئەدەی وردە وردە لە ناوقەدۆ بەرزۆکەی خوارەوەی ورگ وتمان گرژ دەبێت دوو چرکە دوایەوە دایەگرین دوو چرکە خوارەوەی ورگ خاو دەکەی ئەم تەمرینە ئەم یاریە سێ سێ جار سێ جار دووبارەیەکەی تۆ لە دەتکرار دەتکرار واتا سێفی دەتکرارە ئەو دە تکرارمان تەواو کرد دوایەوە قاچمان داگرین کاپتن علی ئەو قاچەکەی ترمان بەرز دەکەینەوە دە تکرار دە جار دووبارەیەکەینەوە ئەمە دووهەم یاریە لە یاریەکانی ئەوەی ئاوا ماسوولکەی بنی حەوز بەهێز دەکات. بەو شێوە یاریزان کەسەکە یان یاریزانەکە پاڵ دەکەوێت هەردوو باڵی درێژ دەکات بە مرتاحی سەری دەخاتە سەر زەوی قاچی وا بەرزۆکە خاتە سەر ئەم قاچە وردە وردە کەمەری بەرزۆکە خوارەوەی ورگ گرژ دەبێت دوو چرکە دوایەوە دایەگری خوارەوەی ورگ خاوەکەی دوو چرکە دەجار دووبارەیەکەیتەوە دوایەوە دەقەیە پشووەوەی سراحەتەکەی دوایەوە دەجارتر سێفی دە سێفی دە دووبارە کرێتەوە دوایەوە قاچی داگری کاپتن ئەم قاچەمانە داگرین ئەو قاچەکەی تر خەینە سەر ئەم قاچە بەو شێوە دە تکرار بە دە تکرار ڕۆین تاک بە تاک دایگرە بەرزیکە دوو چرکە دوو چرکە خاویەکەین دوو چرکە گرژ دەبێت خوارەوەی ورگ دوو چرکە خاو دەبێت بەو شێوە پشتەخەیتە سەر مەستەبە سەرت بۆ خوارەوەیە هەردوو قاچت گۆشەی قاچت نەوەتە باڵە دەخەیتە ئیلە ئەتوانی بیخەیتە ئەم لاش خەیتە سەر ورگت وەتوانی بۆ لایش داینەی وردە وردە ئەنجامێ دێن دوو چرکە خوارەوەی ورگ گرژ دەبێت داوا داگری دوو چرکە خاو دەبێت دوو چرکە گرژ دەبێت و دوو چرکە خاو دەبێت دە جار دووبارە یەکەیتوە دە جار دووبارە ئەکرێتەوە یەک دقە پشوو ئەوەی سراحەتەکەی دوای ئەوە دەجارتر دووبارە یەکەیتەوە بەو شێوە یاریزان یان کەسەکە بەو شێوە شێوازی جەستەی بەو شێوە دەبێت هەردوو باڵی لەسەر زەویە هەناسەی هەڵمژین و دەرکردنی هەوا بە سروشتی بە تەبیعی ئەبێت نایە زەغت فشار و زەغت لەسەر خۆت بکەی لە هەناسەدانە و دەبێت هەناسەتیش ڕێک بخەی لە کاتی ئەنجامدانی ئەم یارییە لە دەست پێکەن کاپتن گیان بەو شێوە ئەتوانین ئەنجامی بدەین خوارەوەی ورگمان گرژ دەبێت دوو چرکە دوایەوە دایگرین خوارەوەی ورگمان دوو چرکە خاو دەبێت دووبارەیەکەینەوە سێبارە دە تکرار دە جار ئەبێ یاریزان یان کەسەکە دووبارەی بکاتەوە باشە دوایەوە یەک دقە پشوو وەرەگرێ دوایەوە دە تکرار دقەیە پشوو دە تکرار دقەیە پشوو بەو شێوە ئەتوانین ماسوڵکەکانی بنی حەوزمان بەهێز بکەین شەشەم یاری لە یاریەکانی بەهێزکردنی ماسوڵکەکانی بنی حەوز بەم شێوە ئەنجامی ئەدەین هەردوو قاچت بەرز دەکەیتەوە سەرت ئاسەر زەوی بە مرتاحی هەردوو باڵت درێژ دەکەی دوایەوە بەو شێوە قاچ دەکەیت تۆ دوو چرکە دوو چرکە دایەخەی ماسوڵکەکانی خوارەوەی ورگ ئەبێ گرژ گرژ بێت یەک تێبینیم هەیە لە کاتی ئەنجامدانی ئەم یاریە لە هەر شەش یاریەکە ناوێ ماسوڵکەکانی ڕانت گرژ بێت. یان ماسوولکەکانی پشتت گرژ بێت بەهۆی ئەوە ئەگەر ئەو ماسوولکەی لە گرژ بکەین لە کاتی ئەنجامدانی ئەم یاریە لە واتە ماسوولکەکانی بنی حەوز هیچ سوود لێ نابینیە واتە ئەبێ فشار فشارکردنمان و زەغتکردنمان لەسەر ماسوولکەکانی بنی حەوز بێت واتە ئەم ماسوولکەی خوارەوەی ورگ گرژ بکەین لە کاتی ئەنجامدانی ئەو یاریەلە تاکو سوود لێی ببینین. ڕۆژەکە سێ جار ئەتوانی ئەنجامی بدەی سێ جار ئەتوانی ئەنجام ئەو یاریەلە بدەیت لە ڕۆژەکە لە هەفتانە ئەتوانی ڕۆژێ یاری بکەیت و ڕۆژێ پشوو بووی یان ئەگەر توانات زیاتر بیە بەهێزتر بی ئەتوانی دوو ڕۆژ یاری بکەی ڕۆژێ ئیسرا پشوو دوو ڕۆژ یاری ڕۆژێ پشوو یان ڕۆژێ یاری ڕۆژێ پشوو یان ئەگەر زۆر لاواز بوویت توانات نەبێ یان مەشغوڵ بیت ئیشت هەبێ ئەتوانی لە هەفتەکە سێ جار دووبارەی بکەیتەوە. بە درێژای ئەم ئەڵقەی چارە هەوڵمان داوە کە لەوە تێبگەین کە کاری گورچیلەکان پاشەوەی کە خوێنە پاڵێون میزی لەیەکەنە دەرەوە لەم لەوانەوە دابەزێ بەرەو میزەڵان بەرەو حەوزەکەی کە کۆیەکاتەوە و ئەو گیرەیە کە دواجار واکە کە مرۆڤ بیگرێت و نەهێڵە میزەکە بێتە خوارەوە یاخود بێڵە میزەکە بێتە خوارەوە دکتۆر لێر بۆی باسکردن کە ئەگەر هۆکارەکە فشاری دەروونی بێ دەکرێت ڕێگەی وەرگرتنی دەرمانی فشارەوە بابەتەکە چارەسەر بکەن بەڵام جگە لەوە لە ڕێگەی سیەکانەوە مرۆڤ دەتوانێت هەناسەدانی قوڵ ڕەهێنانەکانی هەناسەدانی قوڵ جگە لەوەی کە بۆ ڕەوینەوەی فشاری دەروونی زۆر زۆر گرنگە، بۆ بەهێزکردنی ماسولکەکانی کەمەر گرنگە، وەک بینیتان هەندێک ڕاهێنانیشمان بۆ باسکردن لەم لەم بەرنامەیە کە بۆ ڕاهێزانی ماسولکەکانی پشت و سک زۆر زۆر گرنگە و کە دەکرێ وا بکا کە مرۆڤ ئەم ناوچەی کەمەری بەهێز بێ ئەو کاتێک کە بەهێز بوو ئینجا دەتوانی باشتر کۆنترۆڵی میز بکەیت لە لەشی خۆتا و کەمتر لە بەتایبەتی لە تەمەنەکانی بەسەرەوە چوونە تووشی کێشەکانی میز بەخۆداکردن بین. جگە لەوەش مێشک کە خۆتان ئەزانن هەموو بەشەکانی لەشی مرۆڤ ئەبا بەڕێوە، ئاسوودەکردنی مێشکی مرۆڤ زۆر زۆر گرنگە لە ڕێگەی وەرزشکردنەوە. وەرزشکردن هەم دەتوانێت کێشی لەش دابەزێنێ کە کێشی لەش سروشتی بوو ئەو کاتە دەتوانیت قەڵەوی کەمتر بێتەوە، کەمەر بچووکتر بێ ئەو کاتە کێشەی میز بەخۆداکردنێ کەمە بێتەوە. وەرزشکردن جگە لەوەی کە بۆ مێشک و بۆ دڵی مرۆڤ گرنگە و مرۆڤ ئەپارێزێت لە جۆری دووەمی شەکرە، مرۆڤ ئەپارێزێت لە بەرزەفشاری خوێن و مرۆڤ ئەپارێزێت لە جەڵدەی دڵ و جەڵدەی دەماخیش، لە هەمان کاتا وەرزش کردن مرۆڤ ئەپارێزێت لە کێشەکانی میز بەخۆدا کردن و میز ڕا نەگرتن. جگە لەوە لەو شتانەی کە مێشکی مرۆڤ ئاسوودە ئەکات کەمکردنەوەی بەکارهێنانی چا و قاوەیە. چا و قاوە لەو بابەتانەن کە هەم بۆ تەندروستی مێشک و دڵ زیادەڕەویکردنی تیایاندا باش نییە و هەم لە هەمان کاتا دەکرێ وا بکا کە مرۆڤ زیاتر پێویستی بە چوونە ئاودەست و دەست بە ئاوگەیاندن بێ. لەبەرئەوەمانە کەم بکەنەوە بۆی کە کێشەی میز ڕانەگرتنتان کەمتر بێتەوە. جگە لەوەش خۆتان ئەزان زیادەڕەویکردن لە خواردنەوەی ئەلکهولدا مرۆڤ تووشی دەیان و سەدان نەخۆشی ترەکات و کەمکردنەوەی ئەمە زۆر زۆر گرنگە. وەرزشەکانم بۆ باس کردن، باسی کەمکردنەوەی فشارمان کرد و باسی ئەم وانەمان کرد کە دەکرێت مرۆڤ پارێزێت لە کێشەکانی میز ڕانەگرتن بەڵام سەرباری ئەوە بەڕێزانی کەم کێشانیان هەیە هەندێک product هەندێک شتێک دەکرێت بەکاری بێنن بۆی کە ئەم کێشەیان بۆ کۆنترۆڵ بکات. ئەلێرە ئەم ئەڵقەی چارە تەواو بێت خودا یار بێ ئەڵقەی داهاتوومان تایبەتە بێت بە ئەوەی کە پێی دەوترێت کیسەکانی سەر هێلکەدان کەمە بابەتێکە لە خانماندا هەیە و دەکرێت ئەگەری تووشبوونی مرۆڤ بە شێرپەنجەکانی ژنان و مناڵبوون زیاد بکا و کێشەی مناڵ نەبوون لە خانمانە دروست بکا جگە لەوەی دەکرێت مرۆڤ قەڵەو بکا هەموو ئەم بابەتانە لە ئەڵقەی داهاتووە دووبارە لە شاری هەولێر و لە چەند پارێزگا و شارێکی ترەوە لەگەڵتانە تاوتوێکەین هیوادارم هەرگیز پێویستان بە پزیشک و دکتۆر و دەرمان نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.